دەنگی مەل و خوڕەی ئاو تیشکی ڕەنگاڵەی هەتاو لەم دەشت و مێرخوزارە ماڵێ بچووک دیارە ماڵی بزنێکی وریا هۆشیار و ژیر و ئازا دایکی کارزان و خۆشخۆ سێ کاژەڵی جوانی بوو خرت و مرت و ژیکەڵە شۆخ و شەنگ و زیتەڵە یەکیان ناوی تیتل بوو ئەوی تریان بیبل بوو چکۆڵەکەی هەدایە جەرگ و هەناوی دایە ڕۆژێ بزنەدایە گیا دێنێ لەو مەزرایە کە ڕۆژ بوو بە ئێوارە کەی ئیتر کاتی کارە دایە دێتەوە بەرەو ماڵ گوانی پڕ شیر و خۆشحاڵ مناڵەکان ئەدوێنێ ئەم ئاوازە ئەخوێنێ تیتل و بیبل و هەدایە دەرگاکەنەوە بۆ دایە دایە شیر لە گوانیایە گیا لە بێخی دانیایە دایە شیر لە گوانیایە گیا لە بێخی دانیایە کاژەڵەکان گوێگرن جا دەرگاکە هەڵەگرن دایە کۆڵەکی ماڵم ڕووناکی ماڵ و حاڵم بەخێر بێتۆ لە خێران لەگەڵ مانگ و ئەستێران بەخێر بێتۆ لە خێران لەگەڵ مانگ و ئەستێران ڕۆژان ڕۆیین بەخۆشی بێخەم و بێپەرۆشی بەڵام ڕۆژێ لە ڕۆژان دایک هاتەوە بە گریان ڕووی کردە بەچکەکانی کاژیڵە جوانەکانی وتی ڕۆڵە وریابن هۆشیار بن و ئازابن چون گورگێ بەدی بەدکار هاتوچوویەتی وەک هار خەریکی فرت و فێڵە بە دوای ئێمە داوێڵە بێبەزە و بێ ئامانە خاوەنی چنگ و دیانە ئەمان ڕۆڵەکی دایە گورگ دەرد و بەڵایە دەرگاکەی بۆ هەڵ نەگرن پەڵپ و پیانووی پێ بگرن ماوەیەک باش بەسەرچوو هیچ تەنگ و باسێ نەبوو گورگ خەریکی کڕووکاش هەلێکی دەستکەوتە باش ماڵی بزنی کردە چاو لێ حەرام بوو نان و ئاو لیان کەوتە فێڵکردن هات و دەرگای پێگرتن ڕۆژی هات بە لوڕە لوور دەستی کرد بە قوڕە قوڕ تیتل و بیبل و هەدایە دەرگاکەنەوە بۆ دایە دایە شیر لە گوانیایە گیا لە بێخی دیانیایە کاژیڵەکان زۆر ترسان لە ترسانە ئەلەرزان ڕێگەی دەرچوونیان نەبوو چی بکەن چارەیان چی بوو وتیان ڕێگەی لێ بگرین پەڵپ و بیانووی پێ بگرین کاژەڵ وتیان تۆ گورگیت لە ڕەنگی دایکمان نیت ڕەنگی دایکمان شینە یەکجار جوان و نەخشینە گورگە ڕۆیی دەست و بر سەر و سەرتاپای شین کرد زرمەت و تەپەتەپ دەرگەیدا پەرمشت و شەپ دیسان وتیان بڕۆ دەی کەی ئەتۆ دایکی ئێمەی دایکی ئێمە بەفرینە سپی جوان و شیرینە گورگە ڕۆیی بە ئاسان خۆی گرتە ئاردی ماڵان سپی سۆڵ و پاک و جوان دای لە دەرگا تەقتەقان تیتل و بیبل و هەدایە دەرگاکەنەوە بۆ دایە دایە شیر لە گوانیایە گیا لە بێخی دانیایە بەڵام دیسان کاژەڵە وتیان بە گورجی و پەلە خۆدایکی ئێمە سوورە بێگەردە وەک بلوورە تۆ تۆزایی و چڵکنیت بڕۆ دایکی ئێمە نیت گورگە خۆی ناقوڕی سوور هاتەوە بە لوڕە لوور کاژەڵەکان هەم دیسان گورگەیان هەڵفڕیوان گورگە بەم فێڵەی زانی نەوەستا بۆ بەیانی تێگەی کاژیڵەکان هەم هۆشیارن هەم ئازان دەرگایدا بەرهێزیشان لە گرێژنەی ترازان پڕیدایە کاژەڵە دوانی قوتدا بەپەلە خۆی شاردەوە هەدایە چاڕوانە بۆ دایە داهیک هاتەوە بەرەو ماڵ ڕوانی لە حاڵ و ئەحواڵ دی دەرگاکەی شکاوە ماڵەکەی شپرزاوە هاواری کردی دڵگیان هۆی هەدایە بیبلگیان خاکی کوێ بکەم بە سەرما ڕوو لە کێکەم بەم سەرما هەدایە زۆر ترسا بوو هەر ڕۆحی پێ نەما بوو وتی دایە دایەکیان تیتل و بیبلیان فڕان کەوتە خۆ بزنی ئازا بە هەر چواردەورە گەڕا ماڵی ورچی کردە چاو باجیدا سەربان بەتاو کردی هەرا و تەپەتەپ ڕاکە و شەپەشەپ ورچە پۆر بە بۆڵە بۆڵ دەرپەڕی لە ماڵی چۆڵ وتی کێ لەو بانە خەریکی ڕەپڕەپانە بەو زرم و تەپ و تۆزە پڕبووکی تەڵە و گۆزە بزن قیراندی ئەمجار ورچە بۆرەی ستەمکار منم چاوپس بزۆکێ شاخم وەک بێڵبێڵۆکێ کێ خواردی بەچکەکانم بێتە شەڕە مەیدانم ورچە زۆری پێداچوو چونکە گوناحی نەبوو وتی ئاگام لێ نییە ئەو هەرا چییە شەڕی چی مەیدانی چی کاژیڵەی چی خوانی چی بزن بازیدا سەربان گورگی چاوپرسی ملپان کردی هەرا و تەپەتەپ ڕاکە و شەپەشەپ گورگە لە ماڵا کەوتە سکی تێرە لێ خەوتە ئەڵێ کێ لەو بانە خەریکی ڕەپڕەپانە بۆ زرم و تەپ و تۆزە پڕبووکی تەڵە و گۆزە بزن کردی بە هاوار
گورگی دڕیستەم کار منم چاو بزبزۆکێ شاخم وەک بێڵبێڵۆکێ کێ خواردی بەچکەکانم بێتە شەڕە مەیدانم. گورگ وتی من خواردوومە ڕزقی خۆم بوو بردوومە جەنگت ئەوێ بە چاوان دێمە شەڕت لە مەیدان. بزن زانی بەم جۆرە گورگ مەیلی شەڕ و شۆڕە ڕانەوەستا گورج هەڵات شکات بۆ قازی ببات. باسەکەی بۆ گێڕاوە قازی زۆر دڵی داوە فەرمووی سبەی زوو بەیانی بچنە شەڕە مەیدانی. گورگی ملهوڕ ئەمجارە کەوتە تەکبیر و چارە هەمانەیەکی هێنا پڕی کرد لە بۆن و بۆ وەستای ئازا و کاری هەمانی بر بە دیاری. وتی کاکی ئاسنگەر وەستای زانای پڕهونەر فەرمویان کە بەیانی بچمە شەڕە مەیدانی جەنگم لەگەڵ بزنانە شاختیژە زوان نەزانە تیژی کە دیانەکانم دەردی پەنجەت لە گیانم وەستاوتی بەسەر چاو مامە گورگەی ناوزراو ئەو هەمانە لەولاوە بۆ حەق دەستت هێناوە وتی بەڵێ هی منە ناقابلە تووتنە خوت و خاڵی هەمانە هەڵگرتنی ئاسانە وەستا بم فێڵەی زانی لەژێر لچۆ بۆڵانی هۆی حی لە بازی بەدفەڕ دوشمنی کاژی لەومەڕ ئەبێ بیکەمە کارێ ئابڕوت بچێ بەجارێ. وەستا مام گورگی دانا چەکش و گازی بۆ هێنا دوو کەڵپەی گورگی کێشا گورگ بوراوە لە ئێشە مامۆستای زانای زۆرزان لبادی ناجێگیدیان گورگ هەرچەند فێڵزانە لە زانستانە زانە نەیزانی چی قەوماوە چی بەسەرا هێناوە ڕۆشتەوە بەرەو ماڵ بێ ئاگا بوو لە ئەحواڵ. لەم لاشەوە بزن چوو تیکلە ماسی هێنا زوو ماسێکی جوان و شیرین وەک مەرهەم بۆ سەر برین ژەنگی دڵ ئەباتەوە نەخۆش چاکە کاتەوە تا بەر دوکانی وەستا هەر هەڵات و نەوەستا وتی وەستای ئازا و ژیر بۆم بکە ڕاو تەکبیر. قازی فەرمووی بەیانی بچمە شەڕە مەیدانی وەستا ئامان سەد ئامان لەگەڵ گورگە جەنگمان تیژی کە شاخەکانم دەردی پەنجەت لە گیانم باورگی گورگ بتڕێنم تیتل و بیبل دەربێنم وتی هۆ بزنیدایە چارەت لە دەست منایە گورگە تڕە و زۆردارە درۆزنە و بەدکارە ئەمن یارمەتیت ئەدەم شاخەکانت چاک ئەەکەم. پۆڵای خستە سەر شاخی با گورگە پێ بەداخی بۆ بەیانی سوبحی زوو هێشتا خۆر نەکەوت بوو بەیانەکەی بەرماڵان بوو بە شوێنی شەقشەقان خەڵکی هەمووی وەستاون بۆ سەیریان بان کراون گورگە هەڵمەتی هانی قەپی لێکرد بە دیانی لبەتکی بۆ دیان ئەبێ هەر گورگە ئابڕووی ئەچێ قەپی گر بە هیچ نەبوو بزنۆکەی لە دەمبەر بوو نۆرەی گورگ تەواو بوو بزنە کەوتە هاتوچوو سمکۆڵی کرد تێی تەقان شاخی لە ورگی چەقان سکی گورگەی هەڵدڕی تیتل و بیبل دەرپەڕی تیتل و بیبل و هەدایە دەستیان کردە ملدایە. مناڵە جوانەکانم ڕۆڵە شیرینەکانم ئەم چیرۆکە دوایی هات یاخوا بکەن بە ئاوات هۆشیار بن و زانا بن بە فێڵی گورگان نەچن.